دوباره سلطان لبی خوشویستان به این تن باش دریش با پروگرامی بینی باش کرسان دینو بینر ما بنو لمره پروگرام دا گفتگو که این سپارت به بابت که جگی سرن چوبه اخا که اما همیشه خون لرابر دا با دمان بینی که هرمی کرسان باش ری بدل اوکرانوی که لا ولاتان جهان دا هنو و لمره هرمی کرسان دا سواز بخواه هاتو تا دی اوی که جگه بایخ بدیاره بونی هندگ لو آلوگورو پیوند یعنی که مای چند سال اکر لاله هریمی کردستان اگه ولاتاین درو دروز بو بطای بدل روی آلوگورو پیوندی هنری و ورزشی و سیاسی و تنانت بازرگانی و شماره که زور لقنصول و نیونری رخراوی شماره که زوری ولاتانی بیانی لحریمی کردستان ده هن که مجبوط بشه که گرین لوی که هریمی کردستان اوکرانوی که هیا بخواب دینه تو بشه که گرین بید لاله لا کرانوی بری شماره کی زور لحالاتیانی بیانی و تنان رخ را کنی کمالگی مدنی دستر اصلی جهان دا لحریمی کردستان آفیس و لقی تایبت بخوانه بیم اوی جا که به خدیر لحریمی کردستانیش دا کمالگ سنتر و رخ راوی تایبت هن سبارد با الگور پیوندی کلتوری و فرهنگی کن که ام سنتر و ناوند روش بیریانش باشه که گرنگ لکرنامه ناوند کنن بریدی لحریمی با ناساندنی کلتور فرهنگی کردی با ولاتای تر با ولات با کسانی تر لری کارو تناند او پروگرامی که کاری دستر کم دیار مونی چند سال که او پیوندیانی که دستر اصی خودی شارک یا خود بلین ولاتی که هرم یک درست دبید بیوک من پیسی با هاو کاری و همانگی همولک هم او پیوندیانی که شاری رانیا لماوی دو سالی را بردو لگل یکیک لا ولایت کنی آمریکا درستی که اولش شهر دولتی ولایتی میناسوتای ولایت گرتو کنی آمریکا بود که سنتری رایل با الگوری کلتوری و فرهنگی توانی پیوندی که زور باش لگل او شهر در درست بکات و لماوی دو سال را بردوش با جاری دوما سنتری نابرا با باشی لگل کامل کسیتی ناچکر لگل پوستو تنانات کسانی ترده سردانی او شهر بکنو لبران بریش ده با جاری دوما که شندگ لشهر دولتی ولایتی منوسط امریکا سردانی شهر رانی بکنو اگه در بند روشی شهر که تنانات میجوی شهری رانی و تنانات کمال ایک بواری ترکه جگه بخ ام خلاصی رسرک نسل لگل برزانی که لسولی لگل من میانن اوانیش برز ما وصا عبدالله زنگلی لبرسراوی لقی رانی کتی زنانی اینی اسلامی کردستان هر وقت برز خالد قادر سرفش تری سنتری رایل با آلگوری کلتوری بایتن باش بخیر بید زر سفاس بخیر که خالد سرطا دیمالای برز تو بس ل سرطا دروز بونی ام پیوندی بکیم دیارا سنتری رایل کدالی رایل واتا گندنی دوگ دو برا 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 که و ایتر ام رایلاش باتا پیوندی که گرنگ لوی که دستان بگاد بیکی اگل شو نهر دوره کم اکرد باست لدرز بونی ام پیوندی بکیم دانیوان شاری رانی و هروها شاری دولتی ولایتی به نسوت امریکا زور سپاس به این تم باشو سپاس بوه و نسینگی کنالا برای زکتان لشاری رانی که همیشه هاو کارو پشتیوانی کارو چالاکی کم مانا لراسی دا سرطاکانی و پیوندی دا گره تو بو ناسینی چند چالاکوانی کی مدنی خلکی شاری دولوز که برای کود یکی گلوانه ها تحریمی کردوسانو حد بو شاری رانی اما دسپیکی سرطایک بو بو ناسینی دو کز و گفتگو کردن لسر توری که پیوندی با آلوگوری کلتوری نیوان دو شاری یا دو حریم یا دو گلوه ها بید اخوش بختانه ام پیوندی گشه سند هر زود تو اندره اصرتا لرگای ایمیل و ام پیوندی گشه کرد لرگای ام سنتر و وات سنتری رایل چند واکاری و چند خوازی که گرنگ من با او هورانه دولوت برس کرده و تورک فراوان بو چندین خلکی تری خوب خشات ناوی لسرت اکانی ام پیوندی و حاتنی شاندی که هش کسی اوان با شهر ایرانی دستی پیا کرد پاشان وگ جناب دا اماجد پیدا شاندی که ایرانی سردانی اوی کرد استا ام پیوندی لعاستی که زور باشتا و تایبت لدوای سردانی شاندی یکم ایرانی و حاتنی شاندی دومی اوان اما بیرمان لو کرده و لشاندی دومی سنتری رایال کمالک خلکی اکادیمی کمالک کساتی و بنون مامسته اینی برس بجداری تیدا بکن بوی بتوان ری استی سردانکا استی پیوندی آلوگورا کلتوری که لکوملک آراستی جیاواز جیاواز هم سود بداته و هم تیمکش تنها گزارش نبه لطوری که دیاری کرو با دیوشی کش دا تیمکا لدو پروگرام دا هم لدو لوت لسردانی با ولات گردوکانی امریکا کاری کرد وک پروگرامی که دست خوشکی نیوان رانیو دو لوت هم لواشنطن پایتختی اولاتا وک وفدی که کردی با نشاندانی کلتور و فرهنگ و داخوازیکانی گلی کرد کاملک کارو چالاکی انجام دا بله
مامۆستامان عەبدوڵڵا دیارە کە خەلیل باسی لە دوو بەرنامەی جیاوازی سەردانەکانی کرد. یەکێک لەو ئامانجانە ئەتوان بڵێن پێشاندانی کەلتور و فەرهەنگی کوردی ئیتر لە ڕووی ئاینی نەتەوایەتی مێژووی. ئەکری ئێوە کۆ مامۆستانی ئاینی چەند دەتوانیتان ئەو پەیامە گرنگی کە هاتانەوەکو باشدارێکی کارای ئەم شاندەی کە بەرەو ئەمریکا بەڕێکەوتن، ئێوە ویستان چی بڵێن چیتان کرد لەوێ؟ بەناوی خوای بەخشندە مێرەبان، بەیانیتان باش. دیارە من وەکو بەرپرسی لە قەرانی یەکێتی زانانی یانی ئیسلامی کوردستان یەکەی بووم لە ئەندامەکانی شاندەکە. دیارە شاندەکە بە حەقەت لە شەش کەس پێکهاتە بووین کە سێ کەسیان ئەکادیمی بوون کە جەنابی دکتۆر محەممەد و تەرباززاد و سد پەیمان بوون و سد نیشتیمانیش بە هەمان شێوە، بۆ منیش و کە خالیدیش کە لە ڕگای سنتری ڕیاڵەوە ئەو پەیوەندیە تند و تۆڵە دروست بوو لە بواری کەلتوریەوە. بەڵام ئێستا بوارەکانی کەشی لەخۆگرتووە و توانراویشە لە زۆر شدا لە زۆر بواردا گفتوگە و ئاڵوگەر بکرێت. و ئێمە وەکو مەلا لە بواری ئاینیەوە، لە بواری ئاینی پیرۆزی ئیسلامەوە کە ئاینی ئاشتی و برایەتی و بەکەوە ژیانە دوورە لە هەموو دوو توژیە کە خەڵکێک بە ناوی ئاینیەوە دەیکات و نزیک بوونەوەمان لەگەڵ ڕاو بۆچوونەکانی واقعێتی دین، ئەوەی کە ئێمە گیانمان لە هەموو ئەو بوارانەدا ئەوە بوو کە ئێمە هەوومان خەڵقی خوین و لە دایک و باوچێک بەوەرت ببوون و هیچمان تەڵەبمان تەقدیم نەکردووە، داواکاریمان نەکردووە کە زمانمان پێ ببەخشێت. دیارە خی گەورە ئەو زمانانەی هەموو فێری حەزەتی ئادەم کردووە و هەر لە حەزەتی ئادەمیشەوە تا دەگاتە ئێستا هەر ئاینێک هاتبێ بۆ ئاشتی و برایەتی و بێکەوە ژیان هاتووە و دوور بۆ لە توندوتیژی هەر کەسێکیش کارێکی ئەنجامدا بێت لەو باراندا بۆ ناشرینکردنی ئەو ئاینەی بووە کە لە سەردەمی خۆی هەی بووە. بەڵێ، دەست خۆش مامۆسا. کە خەردێمونە بەڕێستان دیارە دوو ئامانجی سەرەکیتان لە سەردانەکەەوەی کیان ئەوە درێژەدان بەو پەیوەندیە بەردەوامی کە لەگەڵ شاری دەوڵەتە هەتان بووە لە گەڵ بەشی کتری پرۆگرامەکەتان ئەکرێ باس لە دەوڵەمەندی بەرنامەکەی تر بکەین، ئامەستان چی بوو لەم بەرنامەی ترە کە کارتان لەسەر کردووە؟ ئەمە چەندە بێت بە پرۆژی ترە داهاتوودا پرۆژەکان بە فراوانتر بکرێت. بۆ ئەم شاندەیە پرۆگرامی ئەم جارە زۆر سەرنج خراسەر بپلەی یەکەم زانکۆی راپەڕین بەهۆی ئەوە ئەم زانکۆ بەڕێزا ماوەی ساڵ و نیوێک بۆ دوو ساڵە دامەزراوە و سەرۆکی زانکۆ سەرۆکایەتی شاندەکەی کرد بەڕێز پرۆفیسۆر دکتۆر محەممەد و یاریدەدەری سەرۆکی زانکۆ بەرپرسی ڕاگەیاندن و پەیوەندیەکانی زانکۆی راپەڕین کە بە خۆشحاڵیەوە تیمەکەیان دەوڵەمەند کرد لەگە جەنابی مامۆستا و ڕۆڵێکی زۆر باشیان بینی لە ناو شاندەکەدا. لە میانەی پرۆگرامەکەدا تواندرا لە کایی یەکەم وەکو خوێندنی باڵا زانکۆی راپەڕین لەگەڵ سێ زانکۆی ئەمریکا، دوو زانکۆیان لە ناو شاری دولوز بە ناوی زانکۆی UMD و زانکۆی سێ سکۆلیستیکا جۆرێک لە لێکتێگەیشتن، جۆرێک لە پەیوەندی لە نێوان هەردوو زانکۆکەدا دروست بوو کە بە خۆشحاڵیەوە لە ئایندەدا بە تاکید ئەم پرۆگرامە فراوان دەبێت بۆ ئاڵوگۆڕی خوێندکار و مامەسا لە نێوانیاندا کە بە سوودی خوێندنی باڵا بە گشتی و زانکۆی راپەڕین بە تایبەتی دەگەڕێتەوە. لە دیوێکی تردا سەرنج خراسەر جۆرێک لە لێبوردەیی ئاینی و جۆرێک لە نێزیکبوونەوە کە بەڕێز مامەسا مەلا عەبدوڵڵا وێنایەکی زۆر باش و سەرکەوتووی مامەستایەکی ئاینی کرد کە بە خۆشحاڵیەوە کە ئومێد دەکەم لە مەدای قسەکانی ئایندەیدا تیشک بخاتە سەر ناوەڕۆکی ئەو محەزەر و بابەتانەی کە لەوێ ئاراستەی کرد. لە بەشێکی تردا لەسەر خوێندنی ئامادەیی بە نمونە ئێمە لە یەکێک لە ئەجەنداکان سەردانی یەکێک لە قوتابخانە ئامادەییەکانمان کرد بۆ ئەوەی بتوانین جۆرێک لە لینکێک پەیوەندیەک لە نێوان ئەو ستایلەی لە نێوان خوێندنی ئامادەییدا هەیە بتوانین لینکیشی هاوبەش بدۆزینەوە. خاڵێکی زۆر گرنگ هەیە لە منەسۆتا ڕێکخراوێک هەیە، ڕێکخراوی دەستەخوشکی نێودەوڵەتی. ئەم ڕێکخراوە پەیوەندی لەگەڵ چەندین وڵات هەیە، لەوانە رووسیا، کەنەدا، سویت، یاوان. خۆشبەختانەت ئێمە داوامان کرد دیارە لە کۆنفرانسی ساڵانەیان بەشداریمان کرد و پەیامێکمان خوێندەوە بە خۆشحاڵیەوە. هەم سەنتەری ڕایەڵ بوو بە ئەندام لە ناو تۆڕە جیهانیەکەی ئەواندا، هەمیش دەستەخوشکی ڕانیە و دوولۆز وەک پرۆگرام بە فەرمی هاتە ناو ئەوێەوە. پرۆگرامەکانی ئەو شارە کۆمەڵێک ئەجەندای بەخۆوە گرت. ئەجەندایەکی گرنگ هەیە، دەبێت ئاماژەی پێبدەم لەسەر بواری کەمکردنەوەی توندوتیژی خێزان کە یەکێک بوو لە یعنی بەشێک بوو لە ئەجەندای کارمان لەگەڵ بەڕێوەبەرایەتی بە گشتداچوونەوەی توندوتیژی خێزان گفتوگۆ کرا بۆی لە ئایندەدا بتوانی شاندێکی ژنان ئافرەتان
خانمان بتوانی بنیرین بو اوی راهنانی هم پی بکرده لگواری بگشده چونوی تونو تیجی خیزان و اوان بین بو رانی یا بو هرمی کردستان کارو چالاکی و ورکشوپاتی خویم کن اجنده هکی برفراوانی بخواه گرد امان جیزور سرکی بو هنگاوکانی آینده بوی بتواندره هم لعاستی خوندنی بالا هم لعاستی نردنی شنده هنری و کلتوری و روشن بینیکانی تر بنوونه لنوروزی آینده تیپی صدای آشتی تیپی هنری صدای آشتی امریکا سردانی هرمی کردستان دکات امالوی اندامی کنگریسمانی ولایتی منسوتا پیامی که رسمی دا به ایم بوی بیگینین و با سپرشتیاری اداره راپرین که پیامه که من تسلیمی میبارزیان کرد پیوندی که آراسته فراوانتری به خواه گرتوا و امید دکم لعینده دا بتوانین اجندای او کارانه لکمالک آراسته تر بو آستی هرمی کردستان گشه کبده ما مصابی هره برستان لگل سنتری کریستیانی امریکا چندی دارو سمیناریکتان هبو بس لانجام کانی امدی دارو سمیناره نمکین که برستان لگل ساسان کرد دیره به خدیم دستردانه که من در با سنتری اسلامی در دولوز که پیشوازه که باش من لکره و آلگوری راو بوچنه کن من کرا لگلگن و هر وحال واشنطن که لگل برس امام محمد ماجید سروچی کمالگای امریکی اسلامی که بوینه و که باسی لمؤتمره که اسلامی که کل امریکا بس را و چند وقت برلی استا امش بکو ما مسحنی اینی دوا من کرد که براسی پیویسه لهر کنگری که بید لوا بکرد و ما فی اقلیات خلق جه بجه بکرد او حق ما فانه که لعینی پیروز اسلام در خواب خشیویتی به انسان پیویسه مسلمانان براسی بانگشه ببکن به طیبتی ما مسحنی اینی لهر شمینه که هیا و پیویسه ما مسحنی اینی کردستان بجدار بنده هر کنگری که هیا دیاره مبستش من لبش در بونی ماموسانی اینی در کنگرکانی ده هاتو ده او یک براسی فتوه چی ماموسانی اینی زنانی اینی اسلام در بچه لسر او یک کردیش وکو برا عربکانی در که چند دولت چان هیا حقی خواهنه که حکومتی که سر بخوی خواهن هبید و فتوه که شرعی هبید بوی هر کارتی که حکومت که کردستانی ایمه بو به دولت تشنج یک در نیوانی برای مسلمان کن من عرب و فارس و ترک پیدا نبید خوشبختانه برزی راضی بود لسر اوی که لکوبونوی جزایی که لپانزی یانزه ده بسرد دو اندام من بجدار بید و کویشتی زنانی این اسلامی کردستان و نوکانیم بنیرین و پاسپورتشتکانیم وجه بجه کن و لکنگری سودان که لبیستی پینجی دوانزه ده بسره رازی بو بای کسی اندام من پشداری بکن لم کنگریا و داو کارکانی خواهن جه بجه بکن بلا. و ام کنگرانش که دبسره بو او دبسرین براسی که بز لما فکانی ادیانکانی که اکره که براسی یا غیر دینکان دکره که نو مسلمان داده جین بلا من دست پش خریم که بتم زور مسلمان من های که نو واقعیتی مسلمانتی در لنو مجتمع اسلامی داده جه بلان چوسانه و یکی زوری بخواه دیوه ایمه کرد زور من مصر هد انفاق رای چیمیا باران کرای انسادان جن اصایدی که من مصر هد تا ایسا دنگ یک من جوه لنه بولا برا مسلمان نکن من لهر دولت که های بکر جاره کد هر بو راضی بونی ایمه فرمیز که من ببرشن بوی امرو لشوازی چی دوا دوا اکه این که براسی بتوانین بجدار بین لهر کنگری که هیا وی بتوانین حق و مافکانی خوان وکو مسلمان اگ وکو خزمت کدن به عینی پیروزی اسلام بگینین به کنگری که و بتوانین فتوایی که سر تاسری در چه با حکمت چه راستقینه کرد و پیش موایا اگر براود که این گلی کرد لهمو گرانی سر روی زوی زیادر خزمتی به عینی پیروزی اسلام کدوا بلگی زندوش من اوی که صلاح الدین ایوبی توانی ویتی قدس بگارت و شرد صلاتی اسلام بلام تا ازدا که 23 دولتی عربی هی نانتوانی و جاره ایل جاران بی جارنوا و امکدار جنین بران بر باوی که بران سی صلاح الدین ایوبی با آینی پیروز اسلام کاری کدو ما اصلا چند وانه کدو تو لوی لسانتری کریستیانی امریکا بس للا حالتکانی ام وانو تنوانا بکین چند کاریگری لسر خودی او تاکانا درست کرده بلا محاضره چون چند وانه کدو تو چند محاضره کدو تو لوی بس للا کردانوی اوان چون برابر بتو دیاره
لەلایەن بەرەزیانەوە دوو محازرە بە مدارابێکیان لەگەڵ ڕاهیبان کە ئەو ژنانن کە بەڕاستی ڕاهیبات کە خۆیان داناوە بۆ حەزرەتی عیسا و مێردیان نەکردووە. پێش هەموو شتێک دەیشیەکەیشیان لەگەڵ قەشەکانی ئەوێ بوو لە کەنیسەیەکی ترە لە محازرەکەی مندا لە قسەکردنانی مندا کە ئاراستەی بەڕێزیانەوە کرد. پێش هەموو شتێک پێناسەی گەلی کوردمان کرد کە گەلی کورد زیاتر لە 40 ملیۆن کەسە خاوەنی ئەرزی خۆیەتی، خاوەنی هەموو حەق و مافی خۆی بووە لە جەدی جیهانی یەکەمەوە دابەش کراوین بەسەر چوار دەوڵەتدا کە عەرەب و تورک و فارس بوون. بەداخەوە کە ئەوانی زۆر مامەڵەیەکی نامرۆڤایەتیان لەگەڵ کردووین لە هەر شوێنێکە هەبووە، بە تایبەتی لە عێراق کە کیمیا باران کراوین، ئەنفال کراوین، جینۆسایدی ترمان بەسەر هاتووە، بە کۆمەڵ خەڵکمان بڕواوەرە و زیندانەکان، بە کۆمەڵ خراوین تر ناو گەڵ و هەروەها بە حەقە لە کاتی کارەساتەکان کە بەسەرمان هاتووە تا پرۆسی ئازادی عێراق کە ئەمریکا و هاوپەیمانەکان ئەنجامیاندا تواندرا ئێمە پشوویکی ئازادی هەڵمژین و لە لێواری قەبەت بگەڕێینەوە. بۆیە سپاس و پێزانینی خۆمانە ئاراسەی دەسەڵاتی ئەمریکا دەکەین بۆ ئەو چاکەیە کە کردی و داواکاریشین کە ئەم چاکەیە نەک هەر لەگەڵ ئێمە بکرێت، لەگەڵ برایەکانیشمان لە تورکیا و سووریا و ئێران بکرێت کە ئەوانیش بە هەمان شێوە ئێستا لە ئەشکەنجەوە ئازارێکی زۆردان بە کۆمەڵ دەگیرێن، بە کۆمەڵ بەرەو زیندانەکان دەبرێن، بە کۆمەڵ یادان دەکرێن، داوای حەقێکی ڕەوای خۆشیان دەکەن. هیچ مەسائلێک نیە، چونکە خوای گەورە کە ئینسانی دروست کردووە بە ئازادی، دروستی کردووە بە ئازادی لەدایک بووین، جیاواز یەک نییە لە بینی ڕەش پێستەک و سپی پێستەک و خەڵکانی تردا و هاوخەمی خۆشمان دەربڕی بەرامبەر یازدەی سپتەمبەر کە ساڵی 2001 بەرامبەر بە ئەمریکا کرا. وتمان ئەمە کارێک نییە کە بە ناوی ئاینی پیرۆزی ئیسلام و ئەنجام درابێت. ئەمە ئاینی پیرۆزی ئیسلام ئاینی ئاشتی و برایەتی و بێکەوە ژیانە. خەڵکانێک ئەم کارەیە دەکەن بۆ ناشیکردنی ئاین لە سەردەمی پێشوشە هە بە هەمان شێوە هەرە بووە لە ئاینەکانی کەشە هەبووە کەشتی زۆر خراپ کراوە بۆ تەشهیرکردن و بۆ ناشرینکردنی ئاینی پیرۆزی ئیسلام. ئاینی پیرۆزی ئیسلام ئاینێکی پڕ لە برایەتی لە ئاشتی لە بەیەکەوە ژیان دوورە لە هەموو مەسائلێک. لە ئاینی پیرۆزی ئیسلامدا بە نەسی قورئان ڕێمان پێدراوە کە ئێمە لەگەڵ ئەهلی کتاب خواردنەکانمان بۆ یەکتر حەلاڵە و حەلاڵیشە کە ژن و ژنخوازی بکەین لەگەڵیان. هەموو ئەو مەسائلەمان لەگەڵیان باس کرد دیارە لە محاضرەکە کاتێک کە تەواو بوو زۆر بە ڕەحابەتی سەدرەوە سەفەر ڕێزانێکی بێوێنەکرا کە هاتینە دەرەوەش بە هەمان شێوە بە حەلەت زۆر حرمەت و ڕێزەشی بێوێنەیانگرت. وتیشان تا ئێستا لە هیچ مامۆستایەکی ئاینی لە هیچ موسڵمانێک ئەو جۆرە تەفاهم و بەیەکەوە ژیانەمان گوێرە نەبووە، کەسێکیش هاوسۆزی خۆی دەرنەبڕیوە بەرامبەر بە یازدەی سپتەمبەر کە لە وڵاتی ئێمە ئەنجام دراوە. ئەلحەمدوللا محازەرەکان زۆر بەڕێکوپێکی ئەنجام دران و سوود و قازاندێکی باشی هەبوو و داواشمان لێکرد کە زۆربەی بڕیارەکانی حکوومەتی ئەمریکا سەرچاوە دەگرێت لە کەنیزەکانەوە بۆیە دەنگی هەژاری و لێقەوماوی و زوڵم و ستەمی گەلەکەمان بگەێنن بەدەسەڵات، بۆیە هەوڵ بدرێ ئەم گەلەش وەکو گەلانی سەرڕووی زەوی ئازادی و سەرفرازی خۆر بگرێت و بتوانین نیشتیمانەکەی خۆی بۆ خۆی خاوەنی بێت. ئەوەش بەڕاستی زۆربەی ئەم قەرارانە کە دەردەچێت لە ئەمریکا لەدەسەڵاتەوە ڕاوێشکردنە لەگەڵ کەنیزەکان، ئێوەش کەسێکن کە خاوەنی ڕەوشەبیرێکی واقعی دینی خۆتانن. ئەو دینەی ئێوە دینێکی ڕاست بووە، پێغەبەریش پێغەبەرێکی ڕاست بووە، سەرچاوی دینەکانمان هەمووی هەر یەکە، سەرچاوی پێغەبەرەکانیشمان یەکە، پێویستە هاوکار و هاوەهەنگی یەکتر بین. دەست خۆشمان وەسەڵ. کاخەل، دوێنێ لە راپۆرتی کورسان تیڤیدا بەڕێبەری مافەکانی مرۆڤ لە ئەمریکا بڕیارە سەردانی هەرێمی کوردستان بکەن. ئاماج لە سەردانەکەی چیە بۆ کوردستان و چی بەرنامەیەکی ئەبێت لە سەردانەکەدا بۆ کوردستان؟
سپاس دبی لمدای ولامی ام پرسیارت زنیاری کی زیاتر لسا پروگرامی دومی شاندی رایل لواشنطن خمرو لراستی داتی مکی ام لواشنطن هم سردانی اوفیسی چنگو کنگریسمانی کی کرد هم لگال برای بری پروژه هندانی گنجان بو بنیادنانی آشتی لعراق کوبو و هم لگال برای بری مافکانی مروف لامریکا کوبو و هم زور بی ام کارو سردانانا به هاوکاری و پشتیوانی زوری نونراتی حکومتی هرم لواشنطن که پیویست لرگای شاشکی او سپاسی که زوری هم که این انجام دره جگه لو سردانی زنکوی امریکی بکرا یعنی اجنده یو دولمان بوله که اگل اجنده کن ده معاناتی سر سنورکانی هرمی کردستان که لین فروک جنگی کانی ترکیه و طول بارانی ایران و بشه که زوری خلکی سر سنوری ایمه بدا خواه تا اصال جیرباری او حراشه دن گند ما نایا لکوبنو کدا باز کرا خوش بختانه برای زیان امادهی در بری که لزوترین کرد لسنوری من گیده سردانی هرمی کردستان و شهر ایران یب کرد با ایلنیزی که و استی ام گفتگویان فراوام که این با گورینوی هند یک زنیاری و داکوکی کردن لخلکی سنورکانی خوامان خلکی گوندنشینی سویلی خوامان که بداخوا هشتا زیانی یعنی اومدیان لیده که بید هلم پروگرامی واشنطن دا پیشنیاری او کرا کشندی گنجان لحریمی کردستان یعنی داوکاری سکتری گنجان لکردستان گیند من با اوی بتواندره پشتیوانی پروژه یکی گنجان بکردره وک وفدی یکی گنجان سردانی ولاته گرتوکانی امریکا بکا که با خوشحالی و با ام پیشنیارش آمادی در بردراب و پشتیوانی کردن من هر وگ لمیانه سردانی زنکوی امریکیش جوری لحوریتی لنیوانی هر دو زنکوی راپرین و زنکوی امریکی لواشنطن داد روز بو اجنداکانی اوه اجندایک بون تا راده یک سیمای حریمی کردستان و شندکی رایل جاواز لشندشی کلتوری سیمای شندکی سیاسی شی نیشنده به واتایی که سرکی ترین سردانی بو وزارتی دروی امریکا بو که برسمی للان وزارتی دروی امریکا و شندکه پیشوازی کرا و تیدا لگال کمالک خلکی دیاری نا وزارت لبری و بری برنامه فول براید لبری و بری سیکتری گنجان لبری و بری سیکتری دستخوشکی شارکان تیمی که زور باش لوزارتی داره و تیدا گفتگوی که زور فراوان لسر استی خوندنی بالا به شویشی گشتی و زنیاری زور هم لنوان تیمکی ایما و وک پیشتر زنیاریم پیدای لناو تیمکی ایما دا سروکی زنکوی راپرین و یاری دیده رو برای وری پیوندیکانی تیدا بو که امانا شندکی ایما هم دولمند کرد و لیوی تواندرا کمال اک زنیاری بگرد ریتا و جگلوش لرگای برای زیانه و لشاری دولوثیش سیمیناری که زور گرند پیشکش کرا هم سبارت به ناساندنی میجوی کرد هم سبارت به درخستنی زنیاری کانی پیوندار به خوندنی بالا لحریمی کردستان دا ام پیوندیانه خوشبختانه ام جاره کمال اک عراستی بخواه و گرتوه که دکره لبواری روشنبیری سودی لور بجیره و دکره لبواری ایداریش دا من لعقصه اخیریم دا زنیاری کت بدم ایم تیم کمان کروی بپشتیوانی سپرشتیاری اداری راپرین و قایم قامی قضای رانی و سروکی شاروانی رانی و جماوری شارک خوی و خلکی یعنی پشتیوان کرد او پیوندی روی و لوی لاجنده یک دا لگل بری گشتی لدولوز لگل بری گشتی پلاندانانی نیزی که هفته شهروانی نو ولایتی منسوتا آلوگور کرا بوی چون بکره لینک یک دوزینو لبواری اداری دا لبواری شهروانی دا که خوشبختانه زوربه مسیج جکان دل خوش کرن و ایمه تمنا و امیدی او دا کین لعینده که نیزیگ دا هم پیوندی آلوگور کلتوریا هر یکو بو آراسته خوی بو خلچی مختصی خوی دابش بیو گشب کرد که خیل بیار از مونی چند سال رابردو هر وحا سردانی کردن دوشندی شهری دولت با رانیا و بپیا چوانشم اکرد بلایم اوی که لحق بی او دو سال رابردو دا ما و تو که جگه دل خوشی و لعنده دا بفراوانتر دکرد چون دی بینین و چند دا گرش بینین زور گش بینین به طبیعت که امل ایل استاد آماده کاری دکین یک بو هاتنی شندی اوان لنوروزی سالی آین ده که ده بجداری کمالک چالاکی هنری انجام داده و لیست او ایم آماده کاری دکین بو نردنی شندی جنان آماده کاری بو شندی گنجان آماده کاری بو هات نوی شندی کلتوری اوان بو دست خوش کردنی شارکانی که هرمی کردوسان الراستی ده دست خوش کیه لنوان زور به شارکان بلام زور نکراو تا پروگرام اما لسردانی وزارتی دروه زنیاری او من ورگرد که لوزارتی دروه امریکا سیکتری که تای بندر بود
بو پروژه که پیدا کردن سیستر سیتی شارکان استان هزاری سیم دا مسئله آرگوری کلتوری مسئله کی تازه و بجدی لولاتان دا ایشی لسر دکرده دید ایم سنتری رایل لکارکانی آینده دا لعاستی هرمی کردستان هول دادیم پروژه کلت آرگوری کلتوری کن فراوام کن بوی بکره شهر و شهر اسکا کنی تریش لناو او تورا دا سود من بنو استی پیوند یکن چینو توی جکانی گنجان جنان هنرمندان ورزشکاران لگل یک بوارده بگریتا و ما صابلان بیتان او کردو تو ایوا شندک لما وستان و زنانی اینی ام جالن ایوا بداواتی که فرمی جال از سانتری رال باش دار بن بونم نه سردانی ولایتی کرد که کنم بریم کار کنم اولیه نمایشی کلتور فرهنگی کردی اینی پروز استان را کرد که میوشه کی دوری هست نشان بن با آرسته که رنگ خوان نوی کی نه واقع بینی آنها بید با مسئله کرد با کمالک شد که ایو بتوانن ایو حواسی لسر بکن چون باس دو کرد اما باس لو ترانه که کداو تو باس ل نهامتی کن کرد که باسر ملتی کرده ها و تو کردانوی اوانیش بگم من کردانوی که ایجابی بود اگر بس دوب کنید به تلاو نکرد تو ایو سنت پیمندی که تر درست بکن لینکی که تر درست بکن لگلن بیاره اما به حقیقت وی که هم بیریده دکنی و برنامه و بیرو باشنه کنم من دهیه بلا پیمن و اشتا چی پیویسته که ما سعنی اینی ده هر شنده که پش دار بن و بتوان براستی لبرده ای اینی پیویزیست هم بگیرن به هر یه چیل تاک کنی کمالگای امریکایی هم کمالگا کنی تر و بتوانی لکارو کبونو کنی شبه آسی واقعیتی دینی پیروزیستم رون کنوا و بتوانی خسمتشی بیوه نبکن با یگنی زیگ بونوا با او حق تو واقعی که لنا قرآنی پیروز منده هیا در باری تسامح و لیبرده و حرمت و رزی متبادل لنوار منده پیمان و ضرورت یکا پیویستی یکا که براسی لهر شاند یکا که دچیت دروا لرگای سنتری ریال یعنی لرگای هر کسانی تروا هبید پیویست بوده که ما مسانی آینی برس پش دار بن و بتوان پیامی آینی پیروز اسلام بگیرن و نک او آینی که خلق چگل دوره و ناسیویتی نک او او بوچنانه که خلق چگل بنایوی دینی و دیکات بیاره ایمه دن او واقع اکاده چین ابینین زور جر خلقانه بنای آینه و چوسانه و ایمه هن کدو زور مستمیان لیک کدوین بلام اگر بدور بینی آین اگر با واقعیتی آینی پروزی سامسهی کرده رو رفتار کنیم کنیم بو ما درده که ویکه اوانا دور لواقعیتی دینی پروز اسلام و خلقانش کلا دور و کلا نا واقع اکشان آجین زور براسی اشتکانیان وک پیویس پی نگی و پیم و امام سانی آینی برزی پیرو پیرو آینی پیرو اسلامی پیروز پیویس بجدار بند لحر بواره که هبه واقعیتی آینی دینی پیروز اسلام روم کنه و و آشتی و برایتی و بیه که و جانه و لیه برده یا او آینانه که هاتوشن همویان با برجوان دیکانی ملتکان هاتون با رفاهیت جانی خلق هاتون نخوان خواسته با تقاندن و ترساندن و یک تلنا و بردن ولا هیچ آینه که شب بزور و نجیره و هر وقت بخواه گوره لقرآنی پروزاده فرمه لا اکراه فی الدین یعنی هیچ زور یک لدین دانیه لسر هر دین یک عدبی لسر هر بچون یک عدبی به طیبتی اوی لنا کردستانی امه هیا پیویسته براسی ما مسانی آینی لناو هر شانده که بن بگن و آشنایت کن و بشیگن به خلق نمونه زور من هیل کردستانی امه دا که براسی به که و جاوین به که و دجین حرمتی رزین برابر من هیا با نمونه هر موتا که لکوه یا مسیحین و تای اساس کس پی نگوتون لپیش چاوتان برویا شخلاو به همان شوا لناو حولیر به همان شوا که انکاو یا و برای زیدکان هم به همان شوا در کشش آینی من با اما آین من وگ آین ورگت و وگ اوانا خوانا خواسته یک تریپی بسو سینی و یک تریپی لکه در بکن و حرمتی آینه کانی کش من گرت و رزیج لآینه کانی کش دارین حرمتش من بو راستی واقعی کتب کانی اوان هبو و لسد نمی خواهند در بلام شریعت کان من جابونو در نصر چاوی آینه کان من همو هریه کن بل که خالی تیارا رفرینی بهاری نو تو یک دروازه کی گرم بو بر روی کردستان و سفرازی و آزادی بناچکانی کردستان بخشید خود نوی که بو با راپرین با میرشوی راپرین به طیبت با شریع رانیه که دروازو کلیلی ام راپرین بو و چند توانی تن ایوه شکر نوی که با شریع رانیه بکن و که دوان که با انجام آزادی و تنان راپرینه که به فلوانی با خوبی خواه ام پرسیاری زنه بد لمیدیای امریکاش که گرنگی زور با سردانی ایمه دا لزور بی که کانی لوش لچند شمدی یکمیش چند جاری گروه جا
لەڕاستیدا خاڵێکی هاوبەشی گرنگ لە نێوانی ڕانیە و دولوسدا هەیە. شاری دولوس لە ئەمریکا ناسراوە بە خاڵ و پنتی بەهێزی ئاشتی کە هەمیشە لەم شارە چالاکوانانی بواری ئاشتی و داکۆکیکردن لە پەیامی ئازادی دیارە و شارێکی پێشرەوە لەو بوارەدا. خاڵی بەهێز لە ناو ڕانیە کە ڕاپەڕینی پێنجی ئازاری ساڵی 1991 وازەی ڕاپەڕین و مەدالیای ئازادی و پەیامی ئاشتی سەرەتاکەی کە لە شاری ڕانیە و دواتر پەلوپۆ بۆ هەرێمی کوردستان دەهاوێ، ئەمە خاڵێکی زۆر بەهێزە. لە ڕاستیدا دەکرێ بڵم باگراوندی پشتی ڕاپەڕین و خاڵی بەهێزی هاوبەش لە نێوانی ڕاپەڕینی پێنجی سێ و ئەو پەیوەندیەی کە لە نێوان ڕانیە و شاری دولوسدا هەیە، پەیامی ئاشتی و پەیامی داکۆکیکردن لە ئازادی و ڕێزگرتنە لە مافەکانی یەکتری بەو واتایی کە هەمومان و کومرۆڤ شایەنی ئەو مافە مرۆڤایەتیین کە داکۆکی لێ بکەین و هاوکاری و پشتیوانی یەکتری بکەین. بە دیوێکی تردا ئێمە هەر لە سەنتەری ڕایۆڵ لە شاندی یەکەم بیرمان لەوە کردەوە بۆ ئەم پرۆژەی نێوان هەردوو شار زیاتر بە ئەجەندا بکەین، کتێبێکمان لەسەر مێژووی ڕانیە بە ئینگلیزی و بە کوردی بە دیزاین و بە هینێکی زۆر